ئەنجا ئەفەرمێ اذهب الى فرعون ئەمە پەیامەکەت هەموو ئەم تەدریجە بە تەدریج وردە وردە بۆ یەنێ دڵنیایەکە ئەمە وەحیە ئەمە ئاوا تۆ ئەم نورەت بینی ئەم شوێنە ئیختیاری هەموو شتێک خۆم ئیختیارم کردووی وەلی توصنع على عینی هەمووی بەم شێوێ دێتە پێشەوە بۆچی بۆ ئەم هەدەفە اذهب الى فرعون انه طغى چ ئەرکێکی قورسە سبحان الله ئێ ئەم ئێستا ئەوێ بە دزیەوە بڕاتەوە شار ئەم دە ساڵە ئاگای لە وەزعەکەش نییە ئەم لە فرعون و جوندەکانی ڕای کردووە ئێستا تەبلیغەکەش ئەوە نیە هەر بڕوا بۆ لای خەڵکێک عوام خەڵک بە دزیەوە قسەیان لەگەڵا بکە بە چرپە چرپ وەکو من و تۆی کەین ڕاستە و ڕاست بڕۆ بۆ سەری طغیانەکە إنه طغى خۆشی لە حەدی خۆی دەرچووە طغى یعنی سنووری بەزاندووە جملەکەش ئیسمیە یعنی بە تەکید فرعون هەموو سنوورێکی خۆی بەزاندووە تۆ بڕۆ بۆ لای ئەم کەسە تەبلیغی طغى یعنی سنوور بەزاندن إنا لما طغى الماء حملناكم في الجارية بۆ سەیدنا نوح فەرمێ کاتێک کە لافاو و زریان زۆر بوو ئاوەکە هەمووی هەستا ئێمە ئێوەمان خستە ناو پاپۆڕەکە و ناو بەلەمەکەەوە هەڵمان گرت اذهب إلى فرعون إنه طغى یەک جملە لێرە باسەکە و تەفسیلی نادات هەموو ئەمەی پێشووتر ئەم ئاەتانێک کە داومی تێ بۆ ئەوەیە کە بڕی بۆ لای فرعون سەیدنا موسا گەورەیی پەیامەکەی هەست پێ کرد زانی چ ئەرکێکی قورسی کەوتۆتە سەر ئەزانێ کە یەکێکی لێ کوشتون جارە بێمە حەلێک بک بۆ ئەمە ئەجا زمانی فسە ئەبێ حەلێکیش بۆ ئەمە بکە بەم هەموو ترس و ئینفعالەوە چۆن ئەتوانێت بڕوا بۆ ئەوێ یا ڕەبی خوایە چۆن بتوانم نزیک بمەوە لەوانە چۆن قسان لەگەڵ بکەم یەکەم جار چی بڵێم پێویستیم بە سینە فراوانیەکی زۆر هەیە چونکە ئەوان کە قسەیان کرد و من تووڕە بووم ئیشەکە سەر ناگرێ خوایە سینە فراوانیەکی زۆرم پێ ببەخشە سەیری ئەم دوعاانە کە کردوێتی سید ناموسا خوای گەورە بە ئێمەشی ببەخشێ و بە ئێوەش بۆی بمێن بە داعیە کە بتوانێت بانگەوازی خوایی هەڵگرێ قال رب اشرح لي صدري شەرح لە ئەسڵا پارچە گۆشتە کە ئاوا جنجن ئەکرێ پانەکرێتەوە ئەسڵ ئەمەیە ئەجا بۆ سینە بەکار هاتووە سینەی بەرفراوانکە لە کوردی شەهرڵین سینەی فراوانە تحملی زۆرە یعنی کە قسەشی پێ ئەڵێن سینە بە سینە فراوانیەوە وەریەگرێ رب اشرح لي صدري لی لامەکە لامی لئەجلیهیە یعنی خوایە لەبەر خاتری من سینەم فراوان کە رب اشرح لي صدري ويسر لي أمري خوای ئا ئەم ئەرکە قورسەی کە داوتە بەسەر شانمە خوایە بۆم ئاسان کە لەبەر خاتری من خوایە ئاسانی کە چونکە من ئەم ئەرکەم پێ هەڵناگیرێ ئاوە و بۆ ئەو شوێنەش خوایە لەبەر خاتری من ئاسانی کە رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ئەو گرێیەی زمانم بکەرەوە گرێی حەبل دائیمە ئەو کەسەی کە حەبلێک بە حەبلێک ئەوێ بارەکەی ببەستێ سەیرەکە جارێ بزانە گرێکانی ئەگەر تیاێ گرێکەیە کاتۆ چکە گرێکە ڕێ لە گرێی ترە گرێ گرێکە ڕێ لە ئاسانکاری بەستنەکە ئەگرێ ئەمیش لێرە لەم گرێی مادیەوە چۆتە سەر گرێی زمان خەڵکیش لە کوردەواریشە هەرواڵن ئەڵن گرێک لەسەر زمانی هەیە گرێک لەسەر دڵی هەیە گرێک لەسەر شتێک هەیە بۆیە کە ئەڵێن حەلی بۆ کرد دەڵێ هیچ گرێ و گۆڵێک لە دڵیان نەما گرێ و گۆڵێک لە دڵیان نەما ئەمەش لێرە ئەوەی واحلل عقدة من لساني یفقه قولی تا لە قسەکەم تێبگەن خۆ دیارە خۆی فەسیحیشە و قسەی کردووە خەڵکی کەش لی تێگەیشتووە چونکە چۆن توانیوەتی گرێ بەستێک ببەستێ لەگەڵ ئەو پیاو چاکەی مەدیەن ئەگەر شعیب بوو بێ یا غەیری ئەو و قسەی کردو بەردەوام لەگەڵ خێزانی لەگەڵ کەسوکاری لەگەڵ شوێنانی ترە باش واحلل عقدة من لساني يفقه قولي ئەمە دوعاکانیەتی ئنجا واجعل لي وزيرا من أهلي هارون ئەخی خوایە یارمەتیدەرێک وەزیرێک دابنێ بۆم لە کەس و کاری خۆم با هاڕونی برام بێ سەیری کەن وەزیر ئەسڵی لە ئیزرەوە هاتوو ئیزاریش کە ئەڵێن ئیزار یعنی کۆڵوانە و چەفتە کە ئەکرێتە کۆڵ عیلاقەی بە پشتەوە هەیە ئیزریش بۆ خۆی پشتە. کۆڵیش کۆڵە کە ئەخرێتە سەر پشت. ئەسڵی ئەمەش وەزیر ئەزیر بووە بەڵام دوایی ئیقلابی پێڵن گۆڕاوە بووە بە وەزیر. ئەم وەزیرە بۆیە داواکە بۆی یاڕەبی خوایە پشت ئەستور بم پێی. کەوابوو لە پەیام هەڵگرتنا پەیامی خوایی تۆ پێویستیت بە برایانێکی دڵسۆزی خۆت هەن بە کەس و عەشرەتەکەی خۆت هەن هاڕون بۆ ئەوی کە لە کەسی خۆم بنە فەرمی من ئەهلی لە دائیرەی ماڵی خۆمن کێشی هەیە هاڕونە ئەخی هاڕونی برام خۆ تەلەفۆن نەبوو لەو سەردەمانە تا بزانێ هاڕون ماوە دە ساڵیش لیان دوور کەوتۆت بەڵام ئەگەر هاڕون ماوە خوایە هاڕون بکە بە یارمەتی دەر واجعل لي وزيرا من أهلي هارون أخي أشدد به أزري پشتی پێ ببەستم پشتمی پێ قایم کەم ئەجا سەیری کەن برایانی بەڕێزم سەیری حاڵی ئەوان کەن و سەیری حاڵی خۆتان کەن تخوا چەندتان هەیە کە ئەڕوا بۆ دادگا لەگەڵ براکەی خۆیان کە لە دایک و باوکێکن شەڕیانە لەسەر لەتێ خانوو پشکێک لەو خانووی کە ئەیانەوێ بیفرۆشن لەسەر زەوی و زارێک لەسەر حاڵەتێکی تری کۆمەڵایەتی لەسەر سەروەت و سامانێک لە دیندارەکان باسەکەم بێدینەکانەوە شەق لە دایکی هەڵەدا و ئەی نێرە سواڵی پێ بکە باس لە ئیماندارەکانەکە مسلمانەکان کەچی ئەم سیدنا موسا بە وەفا و بەڕێزە دە ساڵە براکەی خۆی نەبینیوەتەوە خوایە ئا لەم خێر و نیعمەتەی کە داد بە من خوای ئەویش بێ بەش نەکەی من هەرە و برایم هەیە خوایە با ببێ بە پشتیوانم واجعل لي وزيرا من أهلي هارون أخي أشدد به أزري وأشركه في أمري بۆ کەی نسبحک کثیرا ونذکرک کثیرا تاکو سوپاسی تۆ زۆرتر بکەین سبحان اللەی تۆ پاک و بێ عەیبی بۆ تۆ دەرببڕین و شوکرانە زیاتر بکەین و زیکری خوای گەورە زیکری تۆ یادی تۆمان زیاتر لە دڵا بێ ونسبحک کثیرا کەی نسبحک کثیرا ونذکرک کثیرا إنك كنت بنا بصیرا خوایە تۆ بیسەری و ئاگات لە حاڵی ئێمە هەیە بۆ ئەم برا بەڕێزەی خۆشی ئاوا داواکە جا برایانی بەڕێزم بەڕاستی هەر کەسێک کە برایەکی هەبوو حەقە برایەتەکەی باش بپارێزێ من خوای پەروەردگار لێمان قبول کە کا خالیدی برام برای گەورەمە خوای گەورە مەحفوزی کا لەگەڵ براکانی ئێوە و براکانی تریشمان خوا هەمویان هیدایەت بدا بۆ ئیسلام بەڵام بەڕاستی بۆ من بڕبڕەی پشتم بوو سی ساڵە زیاتر ئێمە پێکەوەین لە هەموو کاروبارێکی ئیسلامیە پشتی گرتووم شەرتیش نەبوو کە لەگەڵما لەو حیزبەیا بێ لەو جەماعەتەیا بووبێ بەڵام هەمیشە پشتی گرتووم لە هەرچی شتێکا کە بینیوێتی لەسەر حەقم و لە بگەیاندنی ئەم بانگەوازە خواییە برای گەورەمە سێ ساڵ لە من گەورەترە بەڵام کەس کەس لە تەسەڕوفی هەستی پێ نەکردو کە برا گەورەیە دائیمە وەکو وەزیرێک وەکو ئامۆژگارێک وەکو سکرتێرێک وەکو هەموو سیفەتێکی باش کە لەگەڵ مابوو وەکو پشتێک دوای خوای گەورە پشتیشم پێی بەستووە ئەو خێزانم خوای گەورە مۆفەقیان کە سەرکەوتنەکانیش زۆرینەی بەوان بووە خوای گەورەیش مۆفەق کا و لەگەڵ برایانی ئێوەشا و هەمومان برایەتی دینیمان بەهێز کا خوای گەورە سەلامەت سەرکەوتوتان کە.